چا خالە؟ خالی وی. خالە چێ؟ خالتانێ؟ ئەدی کو عەنتەر خالی. خارمانێش خارە عەنتەر جلە نەبووە؟ عەنتەر! عەنتەر. والله عەنتەر 7 دقیقە بەس لە عاسمان. عەبلەی لەگەرە عەبلە؟ بزانە ئەمە هاتینە گەمەی بکەین. ئیسا خۆمان تێک مەدە. تا ئێستا نازان خاریمان بڕوا لە سینەمای فیلمیش دەکا ئەبیتاقەش بەبەر ناکەوی. عەبلەی لەگە خۆ بە عەبلە. عەفتاک عەنتەرە عەفتاک دەتاوە فیا. جیرانێکی عەنتیکە لە ماڵ هەبوو. تەماش دەستم مەکە. 15 بلوز. ئەوە کەێ 15ەیە بابەوە. ئەوە کاکە ئەس قوسە لێ سەری دەخواتن. ئێدە باس لۆ ئەم شەوە دەبیت ڕاوەستە یەک دەقە. 5 بلوزە. توش هەر پێنج پێنج وە چییە لە پێنجی دەخینە؟ ئێ چ بکەم حەزم لێیە. حەزم لێ. دەلێ. ڕاوە ڕا. ئەوە نیە ئەوە نیە ئەوە نیە غەڵ حیلەی مەکە. خۆی کەش. کەشف دەکەم دیکو. ئەوێ حیلەی بکەم کەشف دەکەم. تەماش دەستم مەکە. فێر باس. دەلە بەوە. زانە بە مەرحەلە جارێک 15. دەست بە بۆ من. یەکەم جارە دەیبخینی وەخت مێزەکەی بشکێ. ئەم تا ئێستا خینیە؟ خینداواری من نییە. 15 بلوز. 15. 20 بلوز. باشە ئەها چیم بخینە لە سبەینەوە دەخینەوە ناندی منیان نەخ. 45 دەبەمەوە. کا 45 لە 45 دومینێ تخوا. کورە کوونێ با بێرۆژە خارم لە گازە دومینە گەوت 45 دەدا. ئێ باش ئێ با 45 45. 65 بنووسە. ئەزنیف. کاکە ها پولەکە حساب دەکەم. چ حساب دەکەی؟ پولەکە کاک وڵا پولی حساب دەکەم کاک. چ پولی حساب؟ ئەمە حساب دەکەم. ئەدە بە جیران لێ سیقەت بەمە نییە. لا سیقەم نییە ناوەڵا. ها پولی کورە حساب. مام حاجی لێوە بەوە دەوت کرد. 26. 26 وان نییە. ئەوە تا. دەزانیان زۆر مشکێکی زۆر محتەرامتانە. فێر مەکە فێر. ڕاستە. ئەرێ ئەم ڕۆژە دێتە ماری مێرکەی دەکات دێتەوە ماری خۆتان. یعنی هەر کەم گۆیا خەینا کە جیرانە سی اعتیادیە. طبیعیە شتێک. تیغنەی لەم گۆیا. زۆر طبیعیە زۆر طبیعیە. وای خواردێک. ئەزنیف. ئەزنیف تەواو. ئەزنیف تەواو. کورە بابا من بەخۆم 6 پولم ئەوە تو کو دۆمینەت کرد. کورە بابا من 5 پولم. ئێ خەینا کە تەواو گەمە لە تەواو. 5 پولم بابا من. حاجی گەمە تەواو مەکە عینادی وزن. ئاخر نەگەی چەکەم کردە نەشتەکەم کردە. ئەی عیدە بازارێ وەڵا. ئەم پێ بابا وەڵا بخۆ ئەوەش قبوڵ ناکەم. شەعبان کوڕم. بزانە بژمێرە ئەوەی. ئەمە بە حەیات خۆمان حیلە مەکە. وەڵای حەیات من دەرم جیرانی باشن ئەم حیلەی لەگەمە دەکەن. بەسە کاکە ئەزنیف گوتمانەوە. کورە بابا ڕاوەستە ڕاوەستە. ئەوە بەرکت لۆ شۆڕ بوویتەوە چی لاتیەوە؟ چێ جیفان شۆڕ بوویتەوە؟ کورە تو جیفان شۆڕ بوویتەوە چی لاتیەوە کاڕا؟ چیەوە؟ کورە بابا ڕاو. ئەها. هەی حیلە باش. حیلە دەکە حاجی حەمەد بۆ تۆ بە جیرانین. کورە عەیب ناکەی؟ چی عەیب دەکە؟ ها. ئەمە لۆیە هەموو دەستەکان هەرەو دەباتەوە. تەماشا دوو بێژ هەپی بەیاز هەمووش تۆپیە لە نیوەی گەمەی. چیە تۆپیە؟ پول پول دوو بێژ تۆپیە. هەستە خەڵێ گاسکە هەستە. هەستە خەڵێ گاسکەوەی 20 ساڵە لە هەولێرە هێشتا کوردی فێر نەبووە. وای دایڕۆ. خەیراکە. دیارە بەدزێ. ها؟ حیلە بازە لە خۆ. چێ؟ حیلە. بڕۆ گۆریەکەی بینە. هەی حیلە بازیە. توێ بزانە. ئاخر من دەرم کوڕم بابم لەگەڵ حیلە بازانە گەمە یەکەین. کورە حەیات بردمە توش هەر بابی بایازی 5 دەخیت. ئەمە دەخێن دیانە تو دووە شەش سێ گۆ 15 بنووسە. ئەوە چییە؟ کچەکەمان نەکە لێ. کێ؟ جیرانەکان. قورئان. ئا. لەسەر چی؟ لەسەر دۆمینەی. لەسەر چی؟ لە دۆمینەم بردە لێ. ئەی بۆ براکەت؟ لەوێ نازانم وایە بردیە. براکەم بەجێشتاوتی دەدەوە؟ لێیان دە لێ. دەبڕم بزانە چییە؟ چێ بڕوات؟ دەبڕم بزانە. با بچم بەڕا بێ. دەبڕم بابا بڕۆ. نامم نامم. من بە خۆم بڕۆم. چێوەرە چێوەرە. ئەوە هاتەوە هاتەوە وەرە بزانم چی بووە. ئەوە تو لۆ مرد بەسەرێش بەس بزانم. چیە توی بەسەرێش؟ بەس تەماشاکە ها؟ یاخوا خۆش. شەعبان کوی لە مندا؟ شەربی تۆڵە کاکە ئەمە ئەو لە عاوێ بگرە خۆت. ئەوە لۆ توی بزانە چێ دەبن. ئیلا بە خاڵەکەمە مشکلەکە حەل بکەن. خاڵە عەنتەر بێت لێ ئەم زیاتر ئەوە تەنبێ دەبن. جارێکی دیکە لێمان باشە ناوێتەوە. تۆ لێ نەبی بۆ وای لە براکەم کردووە؟ چێ لێ بوو؟ تۆ لێ نەبی بۆت وات لێ نەکردەوە؟ چێ بە خۆم لێدانم خواردیە؟ ئەی بۆچی بۆ مامیان؟ چێ؟ تۆ. ئێ برادەر نییە جیرانی نا؟ هەموو چزانم جیرانەتی وایە. هەموو چزانم جیرانەتی نەمایە و خزمایەتی نەمایە و عیلاقات نەمایە. بۆ قورئانەتی هەڵەدی تۆ ملتیان هەڵێمەوە. چێ تێیان بدە؟ لەمان هەڵی تۆ حەقی ئەو زلێ نەکەی تۆ ملیان. لۆ ئێمە پشتمان نییە خاڵمان نییە ها؟ دە ئەو پێت پێم وتی. ئەوە خاڵە 20 ساڵە لە هەولێرێ کوردی نازانی. ئەرێت بمرێ خراپ شین بووە. کورە زۆر کورە چی وەڵا یەک مانگ بچمە دەرێ. کورە بەسیتە زیاد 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 دوای دەستکەشی لەسەر دانێ وسە دەبی ماڵ دەرا توش بە قورئان کەس مامی دەبێ ناوانە. ئێ چەند جار گوتم بۆت با نەچین کاکە دەچین لەقمان لە گاسێ دادەنیشین لێ سەیاشش دەخۆین کاسەرەشش دەخۆین ئەترۆ دەم بێکنەوانە. لە بابا گاسینۆش ئاخر پرسە و کێشە چەقۆ چیانە بەدا. ناتوان لە ماڵە دۆمینە بکەن؟ چێنەکە چێتە چێ راتێنەوە دوو کەس خۆی دۆمینە دەبی چار کەسە دەبی تەوزیع بکەی. ئێستا ئەوەی پێ نایەم دەستم گازی خارە عەنتەری دەکەم. تێدەگەی با خارم بێت چارەکمان لێ بکەم. باشە دە بڕۆ دێ. بچم؟ ئەتوو بڕۆ عیلاجش بکە. ئەوە دەزانم ئەو خاڵەمان بێت بەس خاڵ ئەمما خاڵ عەفیا تو 20 ساڵ لە هەولێرێ بی فێرە کوردی نەبی. وەڵای ئێرەی زۆر شین بوو. چێ شین بووە؟ بە سەری خارینە هەر شەمەیان ون کرد دیتت لێ سەرێ. کێ لە توی دایە بەس تێم گەێنە کێ؟ ئەو جیرانەمان مانە شەعبانی. شەعبان کێ شەعبان؟ بەرە با بڕۆین جارێ. بەس بزانم کێیە. ئێستا پێت دەرێم. خودا وەکیل نیە دەیکەمە دوو کرد. بەس بات با بەس بات با یعنی ئەوانە پیاوانە لەمە بدەن ئێستا بەس بچمە کۆڵانی ها نان ئەو کابرا سمان درێژە لە کۆڵان لێدانی خواردیە لە عابەکەی بشارەوە لە عابەکەی بشارەوە خاڵ مەرەخی لە عابەیان ئەوە هات ئەوە هات قوربان دەبوو خاڵ عەفیە خاڵ 25 ساڵ لە هەولێرێ کوردی نەزانێ ئەوە خاڵم هات لە عابەکەی بشارەوە مەرەخی لە عابەیان. کێ کێ بەس تێم گەێنە. خۆتانە. کا لە کوێنەوانە؟ کا وەرە بزانم. الله. خاڵ تێم گەێنە. ئەو شەرە چیە لەسەر چی بوو؟ بە قورئان خاڵە بەخێر بێ چاوەکەم. خۆش بیام. کێ لەوەی دایە؟ خاڵە گیان بۆ دەکەی وای ئێستا دانیشە دانیشە. ئەتوو شەرەکەت کردیە؟ ئەوە کچکە بوو. ئەی نییە. باشە تێکەوە خاڵە. ئەوە کچکۆکە بوو عەینە تۆپ بوو خەڵە بوو ئێستا دەیکەمە چار پارچە. دەیکەمە پێنج پارچە. زۆرە زۆرە. زۆرە؟ دەیکەمە سێ و نیو. سێ و نیو. سێ و نیو. سات عەلەن دانیشە. دانیشتم. دانیشە. خارە عەنتەر دەبی تۆرمان بکەیەوە. بەس عەیامان تۆرە گۆرانێ. بەس بزانم. خەڵە بەلێ بوو. مانە شەعبانی لەمایان دا. شەعبان کێ؟ جیرانمانە. بابی. گوتیان وەرن دەعوەت. هجومیان کرد؟ ئەمە هەموو ئێوارە لەگەڵ دۆمینە دەکەین. دۆمینەتان کرد. لە دۆمینەکەی بووە مناقەشە و نازانم کێ پولی دزی بوو. کێ دزی پول؟ شەمۆ دزی بووی. شەمۆ لێ دزی پول. کێ لەوەی دایە؟ شەعبان. شەعبان کێیە؟ بەس پێم بڵێ شەعبان تەڕەزانە؟ بابو کوڕەکەن بابو کوڕەکەن لەمەیان دایە تەواو. لەسەرمان بکەوە خلاص. تەواو. ئەو لە عامە بشارەوە لە عامە بشارەوە. پێم بڵێ توڕەمە بەجانە توڕەمە بەجانە من. کا لە کوێیە؟ بەرم دە. خارە بەس تەماشاکە بزان چیان ئەمە کردیان. دەفەرمی. ئەو حاڵە لۆ لێت دەدا. چێ؟ هەرا هەرا دەمری بەزێ. لۆ هەڵدێ عەیب نییە لۆ تو؟ ئەوە فێرم کردیە؟ دوو بە یەک کو دەبی. دوو بە یەک کو دەبی؟ دۆمینەیە دوو بە یەک؟ تۆ خاڵە گیان دانیشە. بەلێ. دانیشە دانیشە. یان دانیشم؟ ئا دانیشە دوای تەفاهم. بڕۆم گازی دەرلۆم نییە. عەیامان چی لە کۆرانێ ئێستا پێمان نانێن خوارزای خارە عەنتەری پێیان کەتیە. عەنتەرە و حاڵە بوو کوڕ خوشکی لێدان بخوا. عەنتەرە و کەسێک کە عەلم لێتان بدە. عەنتەرە وایە. عەنتەر خاڵ عەنتەر یەک سوالم هەیە پێم بڵێ عەبلە چی لێ هات؟ عەبلە نازانم من بەرم دە بەس عەنتەر مایە. ئەوەیە. بەس منم لەو شارە بەس منم. فەرموو تەماشاکە. الله أكبر. دانیشە بەس دانیشە دانیشم. بەتەفاهم. تەحەمولم نەما. دەبی تۆرە بکەیەوە خارە. بەسەر چاو. بزان چیان لێکەم. بەس دانیشە. دەکەمە چار. نا چار زۆرە. دەکەمە سێ. بەس سێ. سێ و نیو لەبەر خاترم گۆ. چار ڕوعەکە. دێڵەکرا. دانیشە. عەبدول لعابەکەی بشارەوە. ئەوە بەخۆی هیوایەتی لعابەیە. هەم استەماڵەشی لعابە دەبێ بشارەوە. دانیشە دانیشە. یاخوا بەخێر بێ. یاخوا بەخێر بێ. پێم بڵێ مەسەلەکە کوو بوو؟ ئەها خاڵە چیانە کردیە؟ دەیبینم چاک دەیبینم بەس یعنی ئەمە ئیوەینە زلەمان پێ بکەوی جێ پەنجە لەسەر ڕوومەتمان دیار. لۆ من لێگەرە بزانم کێ ناو کێ قارەمانە شەریکی بیکەمە چار پارچە. بەڵێ زۆرە پێ. ئەوڕۆ نییە دەبی دۆ دۆشاویان تێکەڵ کەم. دۆ دۆشاو یان دۆشاو؟ دۆشاو دۆشاو لەگە دوی. ئێ دەبتە چ خواردنەکەوە؟ دەبتە پیرخەنی. پیرخەنی تۆ دۆشاو دەبتە پیرخەنی؟ ئەی دەبتە چ؟ بەحسی ئەوە نەکەی. پیتزا و میتزا بکە. وەختی ئەوەیە. ئەوی دیکە کێ؟ ئەوی دیکە کێ لێی دایە؟ چەند کەس ناوە؟ مام عەنتەر، خاڵە عەنتەر. ئەوەیە قیچۆ کوڕەکەی شەقاوە. قیچۆ کێیە؟ قیچۆ کێیە؟ حاجیەکە لەو مەنتیقەی شەقە دوکانی بەکرێ. ئەو شەقاوەیە؟ آه. ها، ئەو عەنتەری دووەمە؟ آه. ئەسە پێشم کەوە. وەختی ساعت. وەختی ساعت. وەختی منێ. باوچی خارە باوچی دیتت. هەستە باوچی لۆ دانیشتێ. سێ ساڵە لەم نیتیە. ڕاستەکەم لە شوای سێ على الأقل أنا خالة تبعاتي شعتك هي. لو خلي موبايل دساني. نيتم. لك شو قبل سجمانية بخارنا ببيرات. نیتم موبایلم نه هەموو فرۆشتم. يلو هیچم نەمایە. بەس ئەوە نەمایە بچۆ خۆی من حەقەکەتان وەرگرمەوە. ئەسە بەرێ بەس شاتینە. دەرێ ئینا دەبی سوار ڕێمی بە ڕێمی منینە. إيه بريميو تاخير بقول. ئێ ئەوەیە مەسەلەکە نییە نییە بەس ئەوە نەی پارەکە نییە. وەی نەمەکە خارمان. احترام بگە. قيناك أنا زين خوش سي صراحة أنا مديتي. قەیناکە. هاي لبنى هاي لبنى. ئەوێ ناخۆش خاڵە. فەرموو هەتۆ بزە عەسابت بێتەوە. ئەوە چیە لە دەستت؟ لەعابێ لەعابێ بشارەوە بشارەوە ئەوە لەعابەی کووە؟ بشارەوە لەعابێ. لەعابە چیە؟ خار ئای ما خۆ با سار نەبێ با بچین لێیان دەین تۆرێ خۆمان بکەینەوە. ئا ڕاستە کەسە دەی. لۆ. ئەستا با بیانکوژم. بیانکوژم. ئای خۆ ئای خۆ. يلا بڕۆ. ئەستا با بڕۆ. يلا بڕۆ شەڕێ. یا ئەڵڵا. ئەستا پێشم کەوە. ئێستا لە دوودا خەبەر ئیشمە. ئیشمە دانیشتیمە. ئەمە تێنا ئێمە لە شەڕیان لۆ دانیشتن. دووبارە ئەمە تێنا لۆ شەڕیان دانیشتن. ئەمە تێنا لۆ شەڕیان لە ئەستا پێشم کەوە بزانم چیە. ئەوانە چنە؟ زوو تەنگاو دەبێ ئەو خاڵێ بەکاچ خۆ. پێشم کەوە. خۆڵەکەم دان کوڕم. خەڵا. قورئان ئەمریکی دەکوژی. بەس پێ یەک سوال بەیە. سوال جواب نەما. یەک سوال. تاقەتم نەما. بەس بزانم عەبلە مەسیری چیە؟ مەسیری عەبلە خەڵات فیلمەکە لەوێ تەواو کوژرا و تەواو منیش ئەوان دەکوژم فیلمەکە تەواو دەبی نەبان نەجاتمان دەبی یا شەمۆ تو ناتە دووی من دەبی لێ بکەم. خەڵا ئەنتەگاری فیلمی دیکە دەبێنە. نا باشەوە نییە فیلم نییە ئەوە فیلمە وەڵا. ئەوە فیلمە دەبی بیان کوژم. تەماشا دەمچاوەکەی تەماشا دەمچاوەکەی عەیبە بۆت هەڵاتی هەڵاتی کوڕخوشم وانییە هیچ کوڕخوشم وان نەبووە هەموو بەغیرەت بوونە هەموو بێ مارمەتی بوونە پێشم کڕۆ بەخێر بوونە. پێشم کڕۆ. خوا خراپ پشمان کرد. ئەم لێدانیش دەخوا. چینما بوو بەو دەمەی ڕاست تووشی مشکلێکمان بکەین نەفەرێکیشمان بەسەردا ساغ بیتەوە. کێ؟ ئەتوو کێ؟ لەگە کێ؟ لەگەر شەمۆی. شەمۆنی ئەوە نەشاردووە بۆی نەشاردووە. بەستەزمانانە بە خەلۆ و شەمۆ بەستەزمانانە بچمە بۆ دەمەی لە بن دەستی مەشتەکیان لێ بێتن. والله بابا خۆش بەملی من دانا کاک شەعبان ئەفەندی. پولی شار بۆ بەس خۆ نابێت و بە شەڕ لەگەریانەوە بکەی. بە دیپلۆماسیەت. دوای ئەوی ڕۆژێش چووی لەسەر جۆگەلەی لەگەش نام بە شەڕ دەیە. عەیبە ئەوە چییە؟ باسی جۆگەلەی مەکە من ئەوە نەبوومە. جۆگەلەم ئەتوو چووی بسۆندە دانا بوونیە ئەوێ دلە پڕ ئاو بووە منیش هاتم نیە بەشنەکەی کەت. ئەسە بزانم چی ئێستا. تەڕا بزانین چییە؟ چێیە؟ ئەمنم. ئەتوو چێ؟ ئەمنم ئەمن. ئەمن نەبیتن. کورە ئەمنی چ دەڵێ ئەمنم ما خراپ ئەوە تکەی ئەو کابرا هەستە بڕۆ دەکەی کۆستی هەستە. ئەرێ وەڵای دەما دەمەستە بڕۆ بکەوە هەم ڕیازەشە لە بۆ جسمیشت باشە بڕۆ کۆندەک زەعیف دەبی زەعیف بۆ بڕۆ هەستە بێتە هەستە هەستە بڕۆ بکەوە هەستەی. دیسان تووشی مشکلە چی بوو؟ چەند غەزەلە. دەبی چێ؟ زەغەل هەستی. سەبر سەبر دەرکەکەت هەموو قۆپاندەوە چێوەندە لە دەرکەین دەی. بەلا چۆن؟ چای شەعبانە شەعبان چێ؟ ئەوە شەعبانە شەرم بە خۆ نییە؟ چت دەوێ بزانم؟ چا شەعبانە پێم نالێ؟ ئەمە شەعبانە. ئەتوو شەعبانی؟ ئەمنە. کوڕ لە کوڕ خوشکم دەدەی. دەنگت بەرز مەکەوە بەفرەتانە دەمە دەرێ. کو چ دەوێ فەرموو. ڕاست دەکە فەرموو. ئەوە زانی چیەوە؟ کێ؟ ئەوە خارە عەنتەرە. منم خارە عەنتەرە. کورە حەز دەکەی با پیاز بی. ئەوە شەش فیلمی بەس دەکە عەبلێ هەیە. ڕاست دەکە. فیلمی عەنتەر و عەبلە ئەتوو کویە لەوە دەدەی؟ عەیب نییە شورەی ناکەی؟ نامەوێ دەنگ بکەمە دەی. هیچ ئەوە کابراکە هاتیا لە دوو مەرکەز شەبابی دەگەڕێ نازانم. مەرکەز شەبابی چی؟ قبول بکەن. قبول ناکەم یەک دەقە. یەک سانیە قبول ناکەم. تێگەشتی یان نا؟ بدەمە بەر خەنجەران؟ دانیشە دانیشە. بتکوژم لێرە؟ دانیشە خەڵاصم بێدەنگ کەم بە. لێرە. ئەوە چێ کورەی نایتان. کورەوە خارمە خارم زانی چییە؟ ئەتوو بزانە لەگەر چێ قسەی دەکەی؟ بزانە لەگەر چێ قسەکەی؟ لەگەر دیوار قسەکەی؟ ئەمە خالیانم. بەس تەماشا بکە. تێگەی یان نا؟ بێدەنگ بە بابە و دەمەی تووشی مشکلە چینە ئەتوو ڕەوانی تەواری کەم ئەوانەش دەبم حەفتەی. تەواری؟ خارە جێ لێ ئێستەرێ؟ تێدەگەی؟ چۆنی باشی؟ ئەحواڵ سعات کوێ ئەوە باشە؟ کۆ دیار نییە وەڵا فترەی. لە مێشە تو کوی بابت کووە؟ وەڵا سعات کوێ الحەمدللە. باشە؟ دەیگۆ فترەی نایە سەرمان لێ نادا. ئەرێ باب لەگەر نەخۆشەکە کوو بوو؟ وەڵا زۆر باشە. زۆر باشە. دکتۆر گوتی لەوانەیە فترەکی دی بمێنێ. وەڵا سوپاس. سەرچاوە. قەینە منداڵ خارە؟ زانی ئەوانە شەڕێکیان کرد دەبی جیرانن بۆ دەبی ئاگاتان لێبێ یعنی ئەوە نەیانزانێ پولێکە شتێکە هەر تۆ بەخۆت بەخۆت خۆ منداڵ نی ئەوانە منداڵ خۆ تو منداڵ نی خۆ تو منداڵی نا، وەڵا. منداڵی بابی بابا منداڵ خارە؟ بەسەر بژێن دەستنەوە خارە کردن. ئەتوو لۆ چ هاتبووی؟ دوای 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 ئەتوو هادی بکرێ چار پارچە؟ دوای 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 دەکەمە چار پارچە وەختی ئەوە نییە ئەی کوی باشە وەڵا الحەمدللە. دە با بچینە ژوور. با بچینە ژوور، با بچینە ژوور. فەرموو. بە تەفاهم ئیش بە تەفاهم باشە. طبعا هەموو شتێک بە تەفاهم پێک ئەرێ دێ. وەڵا، فەرموو. چوو من لۆ چ هاتبووین؟ تووش چ بووین ئەمە؟ کورە کاکە بە تو نەوە ڕۆژێ سێ پاکەتی دەخوا ئەوە شەڕی پێ ناکرێ. ئەدی ئەوە چ بوو دێکەمە چار پارچە و سێ پارچە و نیو؟ تو بە قسەی معلمەکی باوەڕ مەکە خالی چ و حالی چ. ئەوە بۆ عەبلە. وەڵای خاڵە بەڕاستی یعنی نازم شەرمەزار ئەمە شەرمەزار کرد. تاشم بۆ بەخێر بێنەوە. خۆش بە خوشکێ. ئەی ڕوو خاڵەوە ئێرەت بای لێ هاتووە. ئێرە هەرچی لێ نا پاڵیان پێوەنا وەنە خراپ. بە شەرمەزار بە حەیامان چوومە قورئان. شەرمەزاری چی؟ بزانم کول لەو کابرایدا. دیتت؟ بە کەللە بە بۆکس کەتمە سەر بەس خلە عادەتێکت هەیە تۆ کە شەڕ دەکەم وەنیە دەمگری تەرکیزی نامێنێ سەر من لێ یعنی هجوم دەکا و وەیە ئەتوو وەڵڵاهی بەڕاستم خاڵە بەربوونەوە کەت ئەوەندە لەختەش جوان بوو لەختەش زۆر کۆ کوڕ خۆی مە فیلم دانای لەختەی چی بابە لەختەش جوان بوو. نازانم لەگەڵ چێ قسە دەکەی خالە عەنتەر. عەیبە بۆت حەتە لەسەر تانم کردە کردمەوە بەس مشکلێنە ئەوان چەند کەس بوون دیتت بە بۆکس بە شان بە کەللە ئەتووی بەڕاستی ئەتوو خلە. ئەرێ تو خارە فشە فشە چی دەکەی؟ کوڕ فشە فشە چی بوو؟ ئەتوو دیتت کوێیان لێ دەدەی بەس تەماشای خۆت بکە. وەڵای هیچ نەکا لە ڕومەتی نەبینی باوەڕەکەی. نا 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 لەوە نا بەس ئەوەندە مەسەلەکە من پایان پێوە نا بەس بە شەرم داشە داشن بۆتان بژێرمەوە شەڕەکە بووە بەس دانشن. ئەوەتان بابەکەی هاتە پێشم ئێ بابەکە هاتە پێشم گردم خلا پالی پێوە بەس کە کەلێکم لێدا بەر بوو کە بەر بوو. ئادەی چ دوای تەفاهم. بڕۆن گازی دەرۆم. عەیامان چی لە کۆرانێ ئێستا پێمان نانێن خوارزای خارە عەنتەری پێ عەنتەرە. عەنتەرە و حاڵە بوو کور خوشکی لێدام بخوا عەنتەرە و کەسێک کە عەلم لێتان بدا عەنتەرە وایە. عەنتەر خاڵ عەنتەر یەک سوالم هەیە پێم بڵێ عەبلە چی لێ هات؟ عەبلە نازانم مرد بەرم دا بەس عەنتەر مایە بەس منم لەو شارە بەس منم فەرموو تەماشاکە الله اکبر. دانیشە بەس دانیشە دانیشم تحملم نەما. دەبی تۆرە بکەیەوە خارە. بەسەر چاو بزانسیان لێکەم یەکەمە چار. لا چار زۆرە. یەکەمە سێ. سێ و نیو لەبەر خاترم گۆ. چار و ڕبع کە. دێڵەکرا. دانیشە. گول عابەکەی بشارەوە ئەوە بەخۆی هیوایەتی لە عابەیە. هەموو سلێمانەش لە عابەدە بەم شەرەوە. دانیشە دانیشە. یاخوا بەخێر بێی. یاخوا بەخێر بێی. پێم بڵێن مەسەلەکە کوو بوو؟ ئەها خەڵەتیانە کردیە. دەیبینم چاک دەیبینم بەس یعنی ئەمە ئەمە ئیوەینە زلەمان پێ بکەوین جێ پەنجە لەسەر ڕوومەتمان دیار لۆ من لێگەر بزانم کێ ناو کێ قارەمانە شەری بی بیکەمە چار پارچە. دادا زۆر دادا زۆرە پێ ئەوڕۆ ئەوڕۆ نییە دەبی دۆ دۆ شاریان تێکەڵ کەم. دۆ دۆ شا یان دۆ شا؟ دۆشا دۆشا لەگە دۆی. ئێ دەبتە چ چ خواردنەکەوە؟ دەبتە پیرخەنی. پیرخەنی تۆ ڕۆژا دەبتە پیرخەنی؟ ئەی دەبتە چ؟ باسی ئەوە نەکەی پیتزا مزێ بکە. باسی ئەوەیە ئەوی دیکە چێ ئەوی دیکە چێ لێی چەند کەس لەوانە؟ مام عەنتەر خاڵە عەنتەر ئەوەیە پیچۆ کوڕەکەی شەقام. پیچۆ کێیە؟ پیچۆ کێیە؟ حاجیەکە لەو مەنتیقەی شەقام دوکانی بەکرێ. ئەو شەقاوەیە؟ ها ئەو عەنتەری دۆمە؟ ئەسە پێشم کەوە. باسی خارە باسی دیتت ئەستە باسی لۆ دانیشتێ. سێ ساڵە لەم دیتیە. ڕاستە کەمە لە شوای سێ ساڵە. خاڵە تەبیعەتی عەتیکەت هەیە. لە مۆبایل دەزانی. دەچێت ئەو بەسەر زمانە نییە بەغاردان بە پێ ناکەن. نیتر مۆبایل نە هەموو فرۆشتم. هیچم نەمایە. بەس ئەوە نەمایە ئەو قسە خۆی من حەقەکەتان وەرگرمەوە. ئەسە بەرێ بەس شاتینە. دەرێ ئینا دەبی سوار ڕیمی بە ڕیمی منینە. ئێ بە ڕیمەوە تاخیر بووی. ئێ ئەوەیە مەسەلەکە نییە نییە بەس ئەوەندەی پارەکە نییە. وەی نەمەکە خارمانە خار. وڵاتە احترام بگرە. خەیناکە نەزانێ خۆشم دەوێ. سێ ساڵە هەرم دیتێ. خەیناکە. ئای لە بێ سای لە بێ. ئاوێ ناخۆشیستانێ. خاڵە فەرموو هاتۆ بسرعة أعصابكم بيتهم. ئەوە چییە لە دەستت؟ لعبة لعبة بشارة ولا ئەوە لعبەی خۆ. بشارة ولا لعبة. لعبە چییە؟ خارە ئای ما خۆ باسان نەبێ باسی لێیان دەی تۆرێ خۆمان بکەینەوە. ئا ڕاستە کەسە دەی. لۆ. ئەستا با بیان کوژم. بیان کوژم. ئای خۆ ئای خۆ. يلا بڕۆ. هەستە با بڕۆ. يلا بڕۆ شەڕێ. یا الله. هەستە پێشم کەوە. ئێستا دەبی لە خەبەر ئیشمەیە. ئیشمە دانیشتیمە. ئەمە تێنا ئێمە لە شەڕیان لۆ دانیشتن. ئەمە تێنا لۆ شەڕیان دانیشتن. ئەمە تێنا لۆ شەڕیان دانیشتن. هەستە پێشم کەوە بزانم چییە. ئەوانە چنە؟ زوو تەنگاو دەبێ ئەو خاڵە بەکاش خۆ. پێشم کەوت. خواردنەکەم دار کوڕم. خەڵا. قورئان ئەمریکی دەکوژێ. بەس پێ یەک سوال بەیە. سوال جواب نەما. یەک سوال تاقەتم نەما. بەس بزانم عەبلە مەسیری چی لە؟ مەسیری عەبلە خەڵاس فیلمەکە لەوێ تەواو کوژرا و تەواو منیش ئەوان دەکوژم فیلمەکە تەواو دەبی نەبا نەجاتمان دەبی یا شەمۆ تو ناتە دووی من دەبی لێ بکەم. خەڵا عەتەکانی فیلمی دیکە دەردەینە. نا باشەوە نییە فیلم نییە ئەوە فیلمە ئەوە فیلمە دەبی بیان کوژم. تەماشا دەم چاوەکەی تەماشا دەم چاوەکەی عەیبە بۆت هەڵاتی هەڵاتی کوڕخوشم وانییە هیچ کوڕخوشم وا نەبووە هەموو بەغیرەت بوونەوە هەموو بێمان بەدین بوونەوە پێشم کەوە بەغیرەت بوونە پێشم کەوە وەڵا خراپیش خوان کرد هەتە لێدانیش دەخوارد. چین مابوو بەو دەمەی ڕاست تووشی مشکلێکمان بکەین نەفەرێکیشمان بەسەردا ساغ بیتەوە. کێ؟ ئەتوو کێ؟ لەگەڵ کێ؟ لەگەڵ شەمۆی. شەمۆ دی ئەوە نەشاردبووە بۆی نەشاردبووە. بەستەزمانانە بە خەلۆ و شەمۆ بەستەزمانانە بچمە بۆ دەمەی لەبن دەستی مەشتەکیان لێ بێتن. وەڵا بابە خۆش بەم لێ من دادا کاک شەعبان ئەفەندی. پولی شاردبووە بەس خۆ نابێت و بە شەڕ لەگەریانەوە بکەی بە دیپلۆماسیەت. دوای ئەوی ڕۆژێ چووبووی لەسەر جۆگەلەی لەگە ژنان بە شەڕ دەی عەیبە ئەوە چییە؟ باسی جۆگەلەی مەکە من ئەوە نەبوومە جۆگەلە ئەتوو چووی بسۆدە دانابوونیە ئەوێ دلێ پڕ ئاو بووە منیش هاتم لێ بە ژنەکەی کەت ئەسە بزانن چێ ئێستا تەڕا بزانین چییە؟ چێە؟ ئەمنم. ئەتوو چێ؟ ئەمنم ئەمن. ئەمن نەبیتن. کورە ئەمنی چ دەڵێ ئەمنم ما خراپ ئەوە عەنتیکەی ئەو کابرا هەسە بڕۆ دەکرد هەستی هەستا. ئەرێ وەڵا دەم دەما دەمەستە بڕۆ بکەوە هەم ڕیازەشە لە بۆ جسمیشت باشە بڕۆ هەندێک زەعیف دەبی زەعیف بۆ بڕۆ هەستە بێتە هەستە هەستە بڕۆ بکەوە هەستەی دیسان تووشی مشکلە چی چەند غەزەلە دەبی چێ زەغەل هەستی. سەبر سەبر دەرکەکەت هەموو قۆپاندەوە چێوەندە لە دەرکەیت دێ چای شعبانە شعبان چێ ئەوە شعبانە شەر بەخۆ نییە چ دەوێ بزانم شا شعبانە پێم نالێ شعبانە. ئەتو شعبانی ئا، منە. کوڕ لە کوڕ خوشکم لەدەی دەنگت بەرز مەکەوە بەفرەتانە دەمە دەرێ کو؟ چ چێ فەرموو ڕاست دەکە فەرموو ئەوە زانی چیەوە؟ چێ ئەوە خارە عەنتەرە منم خاڵە عەنتەر. کرا عەزدەکەی با پیاز بێ. ئەوە شەش فلیمی بەس دەکە عەبلەی هەیە ڕاست دەکە فلیمی عەنتەر و عەبلە ئەتو کویە لەوە دەدەی عەینیە شورەی ناکەی نامەوێ دەنگتان بێ هیچ ئەوە کابراکە هاتیا لە دوو مەرکەز شەبابی دەگەڕێ نازانم مەرکەز شەبابی چی قبول بکە قبول ناکەم یەک دقە یەک سانیە قبول ناکەم تێگەشتی یان نا بدەمە بەر خەنجەران دانیشە دانیشە بتکوژم لێرە دانیشە خەڵاصم کەم لێرە ئەوە چێ کوڕی نایتان کورەوە خێرمە خێرم زانی چیە؟ ئەتو بزانەکە چی قسەی دەکەی؟ بزانەکە چی قسەکە لەگەر دیوار قسەکەی ئەمە خالیانم بەس تەماشا بکە. لەگەر یان نا بێدەنگ بە بابە و دەمەی تووشی مشکلە چینێ ئەتۆ ڕەوانی تەواری کەمەوانەش لە بەم حەفتەی تەواری خارە جێ لێ سەرێ؟ تێدەگەی چۆنی باشی ئەحواڵە سعات کوێ ئەوە باشە؟ کۆ دیار نییە والله فترەی لە مێشە تو کوی بابت کووە والله سعات الحمد کوێ لله باشە دەیگۆ فترەی نایە سەرمان لێ نادا ئەرێ باب لەگەر نەخۆشەکە کوو بوو والله زۆر باشە زۆر باشە. دکتۆر گوتی لەوانەیە فترەکی دی بمێنێ. والله سپاس سەرچاو. قەینە منداڵ خارە. زانی ئەوانە شەڕێکیان کرد دەبی جیرانن گۆ دەبی ئاگاتان لێبێ یعنەوە نەیانزانێ پولێکە شتێکە هەر تۆ بەخۆت بەخۆت خۆ منداڵ نی ئەوانە منداڵ خۆ تو منداڵ نی خۆ تو منداڵی نا، والله. منداڵی بابی بابا منداڵ بە سەر بژێن دەچنەوە خارە ئەتو منۆ چ هاتبووی؟ دوای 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 ئەتو هادی بکرێ چار پارچە؟ دوای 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 دەکەمە چار پارچە وەختی ئەوە نییە ئەی کوی باشە والله الحمد لله دەبا بچینە ژوور بچنە ژوور، با بچنە ژوور. فەرموو. بە تەفاهم ئیش بە تەفاهم باشە طبعا هەموو شتێک بە تەفاهم پێک آه، دێ. والله فەرموو. چوو منۆ چ هاتبووین؟ تووش چ بووینەمە؟ کورە کاکە بەتونەوە دە ڕۆژێ سێ پاکەتی دەخوا ئەوە شەڕی پێ ناکرێ ئەدی ئەوە چ بوو دێکەمە چار پارچە و سێ پارچە و نیو؟ تو بە قسەی معلمەتی باوەڕ مەکە خالی چ و حالی چ ئەوە بۆ عەبلە. وڵی خاڵە بەڕاستی یعنی نازم شەرمەزار ئەمە شەرمەزار کرد باشە باشە بێنە. خۆش بە خوشکێ ئەی ڕۆ خاڵەوە ئێرەت بای لاتوە. ئێرە هەرچی لێ نا پاڵیان پێوەنا وەنە خراپ وڵە شەرمەزار بە حەیامان چووە قوڕان شەرمەزاری چی بزانم کول لەو کابرایدا. دیتت بەکەلە بەکەس کەتمەسە بەس خلە عادەتێک هەیە تۆ کە شەڕ دەکەم وەنیە دەمگری تەرکیزی نامێنێ سەرمان لێ و یعنی هجوم دەکا و وەیە ئەتو وەڵڵای بەڕاستی خاڵە بەربوونەوە کەت ئەوەندە لەختەشی جوان بوو لەختەشی زۆر کۆڕ بوو خۆی فیلم دەرنای لەختەی چی بابە لەختەشی جوان بوو نازانەکە چی قسە دەکەی خارە عەنتەرە. عەیبە بۆت حتى لەسەرتان کردە کردمەوە بەس مشکلێنە ئەوان چەند کەس بوون دیتت بە بۆکس بە شان بەکەلە ئەتوی بەڕاستی تو خلە ئەرێ تو خارە فشەفشە چی دەکەی؟ کوڕ فشە فشە چی بوو ئەتو دیتت کوێیانە دێ بەس تەماشای خۆت بکە. وەڵا یەکێک نەکان لە ڕوومەتی نەبینی باوەڕەکەی. نا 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 لەوە نا بەس ئەوەندە مەسەلەکە من پایان پێوەنا بەس بە شەرم داشن داشن بۆتان بژێرمەوە شەڕەکە بووە بەس داشن ئەوە چەند بابەکەی هاتە پێشم بابەکە هاتە پێشم گردم خلا پاڵی پێوەنا بەس کە کەلێکم لێدا بەر بوو کە بەر بوو ئەمش کەتمە سەر بە بۆ قسان لێ دەبتە لێ بوتە شەمۆ دیتن کو بە شەرەفت خارە خارە تو بەگەل لێ نەمای دەمان گۆشە دەبیناوەیە. بەس کورە دیتت باوی شعبانی کوێ تودا؟ کوڕە قەیناکە وتم عەیبە لە ماڵی خۆی جیرانەتێ جیرانەتێ قەیناکە شەمۆ نابێ عەیبە لە من گەورەتر بەس وتم بێتە دەرم خاڵە عەنتەر دەیکاتە شەش پارچە ئەڵێم خاڵی گیان چەقۆکە بشارەوە با حەیامان نەچێ. نە بابا نا حەیام ناسێ ئەو چەقۆیە دیفاعم بۆ دەکا بە شەرەفم لەبەر خاتر ئەوە نەبوایە لە ماڵەکەی خۆی نەبوایە دەمکردە شەش پارچە دەمکرد حەفت پارچە بەس ئاخ والله خاڵە من احترام بۆ تو دەکەم بەس من یەک پرسیارم هەیە بەس بزانم تو لە 20 ساڵە فێرە کوردی نەبووی لێرە نەبوو لە خارج بوو لێرە نەبوو نا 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 لۆ فێر نەبوو. کە ئەتو ئیقامەتەیە؟ ئیقامە نە بە تەزویر چوون بەڕاست. ئەرێ والله بە تەزویر چوون حتى لەندەن لەندەن لۆ لەگە عەبلە فیلم دەردەینە لەوێ. کورە نا بابە نا عەمرەی چ؟ ئەوە چوو بۆ لەندەن برێ چ؟ خارم چوو بوو لەگەڵ جاکشان جووتری فلیم دەربینی. کورە جاکشانی چ حاڵی چ لەگەڵ فەرش شەقی عەبدولحەلیم فەرد ڕەش ئەوانە هەموو لەگەر من فیلمیان چەند ئەقتم هەیە باشە بۆ دەرێ قەشمەری بە من دەکەن. ناوەڵا پێم ڕادەبێنین. پێم ڕادەبێن لۆ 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 چ؟ وڵا بۆ ئەتیان چیە؟ ئەرێ پێم نانێ چیمان هەیە؟ دەبێنە گۆشت لەسەر گۆشت بێ گۆشت ناتان. وەلەکەن گۆشتش ناو شیلو دەکەم ئەم شیلو دەکەم. وەڵا ماندی بووی. مستاقە بە قورعان شەمە ئەو جارە قسە پێ برێن بەبێ خارم ناسینی یەک جێ. نا نا لۆ چایخانەی لۆ گازینۆ لۆ سینەمای خاڵمان دەبێت. من بە من عیلاقەتان نەبێ شەڕێکتان کرد گۆڕۆن تێکەم مەبن. بینە با بینە خواردن بینە. خواردن بینە بەس بێ تخوا گۆشت زیاد بێ وەلەکە گۆشت حەزم لێ نییە. گۆشتی سەور تخوا. خوایە. بەس لە خواردن دەگەڕێ. بینە با بینە شیرە بینە. بابێ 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 گۆ دەل بەسە قەشمەری بەسە لەوێش وات ئەین بازاری خۆت کرد دەلێم نانگەرێ با شەرەکە بکەین ئەتو لەوێ دە خۆت شاردەوە ئەی بە بۆ شەمۆ لەوە نیمە من خاڵ ئەو خاڵە نییە کە دەمیست لە توش بدەم لە خلەش بدەم پێم نانێ چتان هەیە؟ خاڵە گوێزێ بە داندۆک. گوێزە بە داندۆک؟ ئا سەبەتانێ. 15 لێدا. 15؟ ئەرێ وەڵا. بۆ لۆ لەگەڵ شەمۆوانەوە باش ناخینی هەر پێنج پێنج دەخینی. شەعبان ڕۆڵە دەورەم کردەوە دەورە. بەسە بتولە. نا دەنیە نوێ. دەنیە نوێ. جەبرێ چ؟ چ؟ زانێ ئەو پیرێژنە لۆ گیرایە؟ لۆ گیرایە. ئەوە دەرم فێر ببوو شیری لە کوران نییە ئیبایەی. شیشی سۆر دەکردەوە ڕاست لەناو شیرەکەی دەنا هەتا تام سۆی بگرێ و جەبرێنەوە ماستی مەڕ. کورە گوناح حەرامە مارەکان. وەڵا دناوا دەکەن. خوا لە تەپی سەریان نەدارێ وەڵا. دەشیگۆ ماستی مەڕی. هەڵدەپەڕی. پێنج بنووسە. دەشیگۆ ماستی مەڕە کۆرەی. مەڕەکەش هیچ عەیبی نییە و بەستە زمانی. چاوی ئەوی سارە عەینەکیانەوە کرد گوتیان سێ مانگ لە چاوی کە چا دەبیەوە. وەی بابە لەو حیلەیە. کەشف بوو لەسەری. ئێستا کەوە بردیانە مەخفەری. ئەو هەرایە. هەستە ڕۆڵە بزانە چییە هەستە. چێ کەس. هەستە بزانە چی لە دەکەیدا. ئیمەنەی جیرانەکەمانە. ورێ ئیمەنە دە هەستە باخە. هێلۆ جارەکە تۆ بڕۆ. شەعبان بڕۆ من بافتم دەی بڕۆ. جارەکە تۆ ناڕۆی. ئەوەش دۆمینە. ئەوە ها. دەبڕۆ. چێ. خۆنارێ ئەمنیش هیچ. السلام عليكم. عليكم السلام. تعال يا ابوي تعال. هذا اخي. عليكم السلام. هذا اخي هذا ابويا. والله. اي والله هذا ابويا. اهلا حجي. عليكم السلام كيف حالكم؟ والله زين. هل انتم على ما يرامون؟ نحن جيد جدا. احنا خطار. خبراس هذا هذا انت بالبيري؟ هذا مو هذا هذا ابويا. انا بالبيري ده اسمها هويني. من هويني؟ والله. اي والله. تعال انتم شنو؟ احنا خطار يعني نلعب دومينة يقولون انتم عندكم دومينة تلعبون دومينات. والله يعني انتم بالقيتار هاتن؟ اي والله بالقيتار نفس يعني شيء قيتار تفضل. يا اهلا وسهلا والله انت كلش حلو هاي شنو مسوي تجميل؟ لا لا. ايه؟ هذه يقولون الاشباه ليلى عزرام. والله. تتفضل ما دام انتم بالجوري. يا رئيس. تفضلوا بالجوري. يعني دقيقة يقفل الباب. ايه ايه يسد الباب. والله اي باب مالنا هذا مفتوح يسده. هذا ابويا ما يحب يعني الباب مفتوح. صحيح بالتمام. اي والله. ما جايبين خرماء وقصب شيء. كل شيء ما جابوا ويانا هالمرة. يقولون مرة ثانية نجي وياكم. يقولون الخرمة يعني بالحار دنيا قرم زين الخرمة. ايه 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 خرمة زين. يلا حجي تاخرت بالانت. تعال يا ابوي. تعال يا ابوي تعال. يا الله تفضلوا تفضلوا. تفضل. تفضل تفضل. وين روتي؟ لا تخاف لا تخاف لا تخاف لا تخاف هذا ابويا شلونك؟ يا لو سمحت. مرحبا عزيز. هذا اخويا هذا شلونك انت؟ هذا ابويا مالي. هذا ابوك مالك. هذا ابويا. قابل اني عزرائيل؟ لا لا. انا حلو. تفضل بالجلوس. انا هواية جميل. شعبان. لا تخاف. لا شعبان اوصي هو هو عمي كبير يعني هذا بالبيت. تفضل تفضل تفضلوا تفضلوا بالجلوس. يا الله. جلس يجلس جلسانا. تلعبون دومينة مو؟ نعم نعم. يابا احنا خطار جايين من بعيد. جايين من جنوب. نريد نلعب وياكم دوم منه. اي والله نلعب اللي يلعب الدوم منه. باشا انتم منين جايين؟ من جنوب جايين. سمعنا تلعبون دومينة زين. هذا ابويا نقول له جدي مرات نقول له ابويا هذا يبا هذا يلعب دومينة زين. والله والله باش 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 هاي دومينة. والله هذا مو غريب علي. يشبه هذا ماكو انيس بدر بالافلام كان. لا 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 يا ابوي، لا لا، مو هو هذا، هذا ابويا جدي جدي. أنا بالقرية يقولوا لي أنت تشبه مهند. أنا حلو مثل مهند. والله صدق. اي والله. شەعبان بزانین بەس دەچینەوە. ها. بە مامزە چیویەکانی سەرێ هەیە عینن وها کەپیان درێژ بووە، ئەویان درێژ بووە. منو كفو دريج هاي كفو أفنس. لا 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 لەگە تۆم نییە. أنا لو أنت. لا لا لەگە تۆم نییە، لەگە تۆم نییە. عبالي لقم أنت. يابا يا بوي. آه. خلينا نلعب دومنا، شو علينا من هذا الكلام؟ نلعب دومنا نشوف من يرغب، انت ولا هذولا. يلغب لو يرغب، ماكو فرق، يلعبون. يغلب. اي. إيه. يلا، هذا يعني كلامنا يعني صحيح. اي والله صحيح. شەعبان ڕۆڵە. ها. هەستە وەرابرم نەوەک شەی بتەخەونم. نا لێ مەترسێت، جوانە زۆر. بە قورعانە زۆر لێی ترسێمەوە چێوە. لا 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 عمي عمي لا تخاف. لا تخاف. احنا اخوان، لا تخاف. ها يا لا صاحبي. تخاف. 120 سنة عمره، 120. لا تخاف لا تخاف، هذا ابويا عمره 120 سنة. والله. اي والله. كلش حلو. حلو حلو. 120 شنو ابني؟ اي بابا. انا بعد صغير. اي والله بعد صغير هو. عبالك 15 سنة اي حلو. طفل هو. القرد ماله كلش حلو، عبالك كون كبيرة. ولا لا أبو عينك تسمية فيها تسمية لا تو. ان شاء الله نغلب يابا. ان شاء الله ابني ان شاء الله. انت شعبان لا ترسم. يلا. يلا انتم ياهو لا بالتريدون. تريدون؟ احنا هذا نريد. يلا. يلا. يلا يا جدع. يلا يا جدع، يلا يا جدع يا ابوي. هاك. زين سبورت. دريت صغار لما يدرس كده. العب العب. شعبان فين يلعب يا معوض. يا هذا شو شاش. والله انت خوش تلعب. ايه ايه بالله. انا اعرف فد نساء. إيه. يغني بالقراني ماكو. شنو قراني؟ شنو هذا قراني؟ يقول يمكن انت تعرفه. ياهو. يقول وياك اروح حبيبي وياك اروح ما اقدر على فرقتك وياك اروح ما اقدر على فرقتك وياك اروح. وياك ما خذني خذني ما تخذني وياك اروح حبيبي وياك اروح. يلا. وياك اروح حبيبي وياك. اقول انت ما تعرف هذا النساء؟ يا نساء. هذا اللي يغني. عفيف اسكندر، عفيف اسكندر. اسكندر هذا بنت اختي. تخوى اذا انت روح قلت للجارية سلم على هذا. شعبان. ها. ئەوان دەڵێن جاریە لە چێن دەڵێن جاریە؟ جارية لا ذنوب لا ذنوب لكن دار خرماء كان. ايه ايه. ها داخل زۆرەکان. ادي. ها ايه ايه. من جنوب من جنوب. ايه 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 سەرچاوان بەخێر بێن. حياك الله. اكتب بابا اكتب 10. عافية خالي عافية. حياك الله. العب. اني شم 10. 10. يلا يا ابوي. ليش انت ما تكتب بالهذا العشرة مالي؟ خالي ماكو 10. اكتب 10. 15. شعبان. ها. ڕۆرە بە عارەبی پێیان بگەینە 15 چەندە. ها. هذا ابويا إيه. يقول قل له هذا يكتب بازدا بازدا. 15. ايه. هذا 40 يابا، هاي 40 اي بالله. والله انت ينزل بول. إيه. حتى اني ماكو. إيه. اني نيتو ماكو. شو علي؟ ما- ما ما علي يعني ما عنده شو اسوي يعني؟ 20. 20. شعبان ڕۆرە بە قورعان ئەوانە عبرەتیان کردن دەرێ بلبلم دەخینم بلبل. يابا هذا 30 30 30 30. 20. اي والله. خان عنتر. ها. امرو ساعة تقول. كل هات بيان كان يفلي كيف قشتي؟ باشا وعين البيت. قناعك زور كلمة خالة. قال قناعك اللي زور زور كلمة برا. ئەوە توی لا وسط بابا لا وسط كل ما لو يعني بتفاهم. بتفاهم. بتفاهم شو شباب. وين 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 كل تعال برو دقيقة باتكم. يواش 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 كل دوما عندنا يواش يواش. كسبوا هذا زاني تواو. شنو اللي تساوي كل دوما؟ يقول لك هكا وقناعة بخوي بلاستيك عم يساوي شطر نفس القطع. اشهد بالله الشمو خطاته. قناعەکەت هەڵگرت ڕاست کەش بووینەوە برام وەنیە بردمانەوە ئەو لاولام پێویست ناکە بۆ حەیاتم. ئێ خاڵە جان بڕوا دەکەی قناعەکە کەرم بوو لەباسم قەتع بوو لەگەری. ئێ تۆ زەوات بکردایە ئەوها ئەوها. هیچ مەسالەت نەبوو هیچ هیچ. تەعاملت کردبا دەخت تەعاملت کردبا بەبوومانەوە نەیاندەزانی. ئێستا ئەو کەشف بوو داخوا چمان لێ دەکەن داخوا ئەوان چ خوتەچیان دەرەیە. کورە هیچیان پێ ناکرێت خێرا عەنتەر لۆ چ لێرەیە لۆ ئەزرا چووە. هیچ غەمت نیە من لێرە نیمە. زۆرە بەش بەکارش زۆر زۆر. هەستە شەوە. ئەوانن بە قورعان مادەشە. ڕاستە. هەستە شتێک بوو گازم مەکە. جێبەجێ کە دەی بە حیوار بە هەموو شتەکەی. ئەمن نایەرە بچم. ئەتوو مەچوو. بەخۆت بەخۆت. کێ؟ خۆمانین. کێ تۆ؟ دایرەی کارەباینە. سلام علیکم. وەرە وەرە مەترسێ کێ تۆ؟ وەڵا وا دایرەی کارەباینە. کێ دەوێت؟ دایرە کارەبای دایرە کارەبای قەردارتان بوویتەوە ئەو ماگەی ساعتتان ئیشی نەکردیا وابزانام ده هزارش قەردار بووینەوە دایرە. تو ماڵی چێ دەوێت؟ ئەمن موظفی دایرەی کارەبای ما. ئێ دەزان موظفی خۆ دەزان خۆ دکتۆر نی چێ تو چێ دەوێت؟ کرێ کارەبای وەردەگرم کرێ کارەبای. ماڵی چێ دەوێت؟ ئەمن مالی کاک شەمۆم دەوێت. بەڕاستە؟ بەلێ. وەرە وەرە چێ بگەن وەرە وەرە. بەلێ بەلێ. ئەتوو ژنی نا؟ بەلێ. منداڵ تێ؟ بەلێ. باشە تیاگەیش نەگۆڕ دایشە. معاشتان چەندە؟ گۆ باشە معاشتان؟ معاشمان والله باشە باشە. والله. بەلێ والله. والله کاکەم بەڕاست پێ بڵێم باپیری شەمۆی مامن. ئەتوو باپیری؟ ئارێ والله باپیری ما ئەوە ماوەیەک بوو لە جنوب بووین تەرحیل کرابووین ئەوە تازە هاتینەوە. بەلێ. ئارێ والله وەڵای خۆشە. بەلێ بەلێ. شارە چی خۆش ئاوەدان هیچ نییە لە گۆڕێ. وەڵای کرێشمان ناوێ قەیدی ناکە. هیچە؟ کرێ کارەبای. کرێ کارەبات ناوێ؟ بەلێ ئەمە قەردار بووینەوە بە خۆمان. بە خۆتان قەردار بووینەوە؟ ئەرێ وەڵا. لۆ؟ وەڵای ده هزارش قەردار بووینەوە. بەڕاستە؟ بە چاوان ئەرێ وەڵا وەرە دایرەی دەینەوە. دەبە مشکلی نییە لۆ خۆت بکرێ تو ساحێب مندار بە سلمانی. دەبێ ئەوان بن. هەوان سەتان سەد سەتە ملیۆن خۆیان. ئێ خارە تو لە ناچی. ئێ کاکە چی بم جارێک دەچووم دەم چاو هەموو شین بوو ئەوجا ناچم کاکی ناچم هەتا شەمۆ بە شەمۆ خۆی کەشف کردەوە. کەسە نەدی وها غار دەچتە. والله ئەمن کرێ وەردەگرم نازانم. ئێ بڕۆ بەخێرچی بڕۆ. حافظ. بڕۆ بەخێرچی بڕۆ. زۆرە دیتیتت لە کۆن مەڕ ئاودانێ بوومەوە ئەو جارە نۆبەتیم بەردا ئاودانێ. شعبان هۆ ئەوە ستە پرتە پرتە دیسان. دەرێم لۆ چێ لە بوزەچی ناوێنێ ناوێ بەخوای نییە هەوای سارد سارد دەبی دەبتە سپلیت. بە قورعان لەو گۆڕی دەرێ چێک شتێکە چێرە بوزی باوێنایە لۆ بوز بە چەندیە؟ هەرزان بوو ئێستا. کورە ئاو گران بووە کارەبا گران بووە چێرە بوزی داوێنایە؟ زۆر زۆر باشە خوێنت لێ بێ. باش شعبان ها. کورە ئەمە چارەکی ببینەوە لەو لەو جیرانە خراپەی زۆری زعازن زۆر. چیان لێ بکەین شەمەوان دەرێی؟ ئا ئەرێ وەڵا. ها. واللهی بەجێ من دەکەی دەرم عەیبە مادەم ئەوان هەندە عەزیان لە مشکلەیە و دێنەر ئەوزە برێت چ ئیلا بەمەشیان گرتیە. ئا نازم لو بەوانیان گرتیە. ئێ گوناحە نەمەش چەندی هاتن هەر جارە چینێکی باشیان لێ دەین و بەڕێیان دەکەین. ئەم دەزانم هەدێنەوە. لۆ قەلبیان دەخوری؟ ئەودی قەلبیان دەخورێ. وەڵا بابە خۆ. ئەرێ کا ئەو شفتێ لە ناو سەلاجەی دەروینە دەربایە ناو بەردەی. وەڵا بابە ناو تەلازەی باش لە چاندکەیە تو. خراپە بۆنی دەگری بۆ. وەڵا بۆنی چ حالیش بەس لێ بەسە وەڕژا بەسە. ئەرێ وایە دەرێن ڕەژی لێ ناو بەردەی دانێ بۆنی ناگری؟ خوای لەو زانیتم لە تەلازەی برێ بۆنی ناگری. شتەکە. والله بابا خۆ. پرت و فێریش نا چەند ئەنتیکەیە. دێ با بگرە ئاوەکەی بگرە ئاوەکەی بگرە. وەختە چ عەفازیان لە کەپریان دەخست دایان گۆلە بۆ قیناعی باشە کیمیاوی با جوان قسەی نەکردن نەڵێن ئاویان دەڕوا. بەرچانە دەکەم خوێنەکە. ئەرێ چێ هەر هات و چوو دەکەی پێم نالێ؟ وەڵای خاڵە بەڕاست پێ بام فکرم زۆر زۆر مشەوەشە. وازیان لێ بێنە بابا وازیان لێ بێنە. زانی چێ تۆڵەی شەق و پێ دەخەن گوهر دەکەمەوە. بەڕاستە؟ ها تەحەمول ناکەم. گورە مەکە پێمان کەتیە. چێ پێ نەکەتیە؟ مەکە پێمان کەتیە. ئەتو پێ نەکەت بوو؟ نەخێر. ئەدی ئەو چار پەنجەی بەدا پیرم بوو دەمو چاو کا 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 چی ماما نەما هیچ ئەبەد خەڵاس. ئەتو بەس ئەوە داس چوو مەکە بەسە بە خاتر ئەو خوایەکە من مشکلەکە هەموو خەڵکەکە. خاڵە دەزانێ ئەمە تو لە خۆشە بەڕاستی؟ چێ؟ لەبەرەوەی 20 ساڵ لە هەولێرێ کوردی نازانێ. کورە کوردی چی حالی چی وەختی کوردیەوە؟ ها با پێ ئەو مشکلە کوردی نییەوە. ئەدی ئەگەر لە خۆی مەوزوع تەواوی زمانە تەواوی موضوع. ئەمە تووشە مشکلە نابێ. کورە وازم لێ مەدە خەریک بوو بیکوژم. دەزانێت وە وەختە دسیە؟ ها. دەتێ ئاخیری خارم ئەو سمێری لە سەدانێ دەوازی لێ بینە. بەسە عەیبە. دانیشە دانیشە ئەرێ بە دانیشە. بەسە. دانیشە. بەسە حەتە کەی. شەرت بزان چیان لێ دەکەن. بەم لە چیان لێ دەکەی؟ پێم نالێ چیان لێ دەکەی؟ دەبارە دانیشە دە خەلاس بڕایەوە. چیان لێ دەکەم؟ والله دایان کوژی چیان لێ دەکەن؟ دانیشە دەی. لۆ من نەمدی چیان لە تو کرد؟ چیان لێ کرد؟ دە بەس بەس. ئەسڵ بە پاکە دەکەم بۆ بکرا پرستیج. پێنجێ دە یەک چەندەوە؟ پرستیجەکەم بۆ بکرا با فکرکەمەوە. ئەتو بە چێ دەرێ پاکە؟ شەرم بە خۆت نییە. عەفوەن، ئەتو نا. شەرم بە خۆت نییە. با، با، با. ئەمە خاڵتم خاڵ. وەیە. دەی. خلا ئەوەکەم لۆ بینە. پرستیج. با پێتان بلێم خوتە چوان بۆیان دانایە خاڵە نابێ ئەو کابرا سەرکەستورە نییە دەستی دۆمینەی بگریتن. بەڕاستەوە؟ کورە خۆ دیت چ پێ دەکرێ؟ چت کرد لەگەوان؟ دووزانە چی وردیان کردی؟ واز دەبێ هیچ پێ ناکرێەوە بەس فشە فشەکە. چییە؟ هەستە بڕۆ پاکەتەکە بینە. ئەمن دەڕۆم. کورە شەرم بە خۆ نیە تو. کورە چ هیچ پێ ناکرێ؟ نەدیت کویان لێداین؟ خاڵتم خاڵە شەرم بە خۆ نیەوە. برا بزانە چێ خارمیە تو ئێرەی خۆ دیت چیان لێ کا چیان لێ کرد کا؟ ها ئێستا شینم وەرگرتەوە. پەنجەکانی خۆ دی بۆ لێیاندا. وانە و هەوینە و خەویان لێ کەتیەوە ئیعتیادیش. سەحەیە تەندروستی. فەرموو. خوشکە کوی؟ ئەهلان بەخێر چی؟ عەفوەن ئەرێ زەحمە نەبی ئەوەی نەخۆشی ئەفلۆنزێ بەراسیە بەراستان نییە؟ بەرازی چ بەراستە کا لێرە؟ بابا بەرازەکەم دی دونێ وەرە چوە ژۆرێ. کورە بابە قیچۆ بوو. چێ قیچۆ؟ قیچۆ بابمە. بەڕاستی؟ بەلی. وەڵی دە باشە مادەم هەر دەرزەکی لێدەن بۆ سەحەتی باشە چەند مڵاحەزەی دەکەم پێ دەچی بە بەرازی دەچتن. قیچۆ؟ ئا. ئەتیادە دەرزەش لێدەن لۆ خۆتانە ئەمن ئەگەر دەتانەوێ لە دەرە دەڕۆمە من. بەتەنەی؟ ئا. ئەمن لە بۆ گۆڕان نییە حەز ناکەم سەحەتان تێک بچی بەڕاستی. فەرموو فەرموو. سلام علیکم خوشکم. هەموو جارە بەتەنێ نەفەرە کچەکت لەگەدا هەموو جارە کەس چی ئاخر ئەوڕۆ ئەو جارە کچەکە نەهات مکافای وەرنەگرتی بولوێ. فەرموو فەرموو. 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 خۆزەی چ ئیکەرێ؟ نا ئیبەرازی. وەڵاهی باشە ئەو ئاوە ستاردە لەگەڵ خۆتینە دەبینە بینە ئەو ئاو بزانەوە ئەو ئاو نییە هەموو ئەوەیە چ بڵێ لە بۆ لوقاح و لە بۆ چتی ئەوەیە. ڕاستە. تعقیم دەکا. بۆ جان تا یەک شتێک نەبوو لەگەڵ خۆت بینی؟ ئەتوو جێ بە برای خۆت چاوەکەم. ها. یعنی ڕزادی دەکەم بەرازی بەخێو مەکە. وەڵا. بەخێو مەکە کاکە سەحیەت تەواویە لە هەموو دنیا بڵاو بوویتەوە نەخۆشی ئەفلەوەنزە بەرازی. هەر بکۆخی خەڵاست دەکا. کا بەرازەکە لە چییە؟ ئەوە چیە متەسەلیقەی دەخوا؟ نا ئەوە پەنکانە متربە دەکا متربە. شتی باش بگری. مەرحەبا. مەرحەبا سەرچاوم ئەوە چیە شەعبان؟ وەڵا ئەو خوشکە هاتێ دەرێ نازانم بە فلۆزای کەرێ بەرازە چێ پەیا بووە. کاوەی بگرە حاجی. بەێ. بڕوا بکە نییە سەحەتی خۆت بەو دنیای نەگۆڕیەوە. جێ بە برای خۆت. بەێ. پێم بڵێ تو چ نەوع قومارێک دەکەیت؟ ئەمن بەس دۆمینێ دەکەم. دۆمینە مشکلە نییە. ئەگەر بە چیا پەنجە دەستت ئەوەی دەکەیت دۆمینەی؟ بە چیا پەنج بە کەپوی کەمەی دەکەم بە دەستم. بە دەستت ها. ئەوجا من دەرسەکە لێت دام هەموو جای دوو شەش بێتن. بەس لۆ دکتۆرەوە هەندێک جارۆکی پولی لە مێزی نادا با شرقەی نایەتن. ئێ دە ئێستا شرقەی نییە. براوە یەک دەقە یەک دەقە شەعبان ئەوە چ دەرسێکە لە من دەدا و کابرا؟ دەرزیا نازانم ئینفلۆنزای بەرازێ چییە؟ چ؟ ئینفلۆنزای ئەمن نەبی چاک دەبی. ئەی بابا ئەی بابا کورە شەعبان زۆر دێژی. جا دەبی ئینشاڵڵا یا رەبی خوایە عومرت دەبتە 100 ساڵ. دکتۆرەش چەند بێ ڕەحمە. بڕوا بکە یەکەمی جار تووشی عەمەلیاتێکی وا بە خۆت بم. تخوا ئەوە توی. خلاص بووی؟ دەجاتوی بینیە یارمەتی بدەی هاوازەکەی خلاص بووی خلاص بووی. دە زوو بە دەی زوو بە. تووشی چ بووم؟ ئەو تو لۆ هەندە تاخیر دەبی تاخیر. دەجاتوی وتی تۆڵە بکەیەوە ئەو کابرایانی سەقەت کردە. دەست بگرە. دەی. دەست بگرە. مارلۆ خۆی نەبوو میوانیشی بەسەردا. سەر خۆش سەمارۆدا. شەرف بی دەبینە. تۆرە جوایان لێ بکەمەوە نییە بە حەیاتی لە فکری نەکەن. ئافەرین کون ئەوانە دەگەی لەمە بدەن. ئافەرین. بەس بە خۆشت پیر بێ هەر لەوانەیە ئیشی دەرزی نەبی شێوەی بی پیر بی جەلتە و مەلتە بووە. لە جیاتی وەی دەتن وەختی خۆی ئەوەندەم گەشەنەوە دەگۆی اختیار بووی. ئەنی پێش دەرزیەکەی وەم نەهاتوو. ها؟ ئەمن دەچمە لەنگەی چی ئیشت نییە؟ نا. ئێ دە باشە دەی خواحافیز. شابان شابان. ها؟ لا ئەگە شێ لەنگەی جودا شەکر دەبینە. ئێ خۆ سوننەت نەکرێ خواحافظ کە. ئا ئەو دیسان دەستی شەش شێ کردەوە. دە باشە دەی. بەس کورە سپی بی باشە. چێتە بە دەبینم جغارە دەخۆی غەمباری چیتە؟ وەڵی دەزانی چم کردە بەڕاستی جەریمەکەم کردیە. جەریمەی چی؟ ئەدی لێ ڕانەوەستابی گوتم ئەم خوتەش جارێ دەمزان چیان دەکەم. ئێ چیان لێ کرد؟ چ چون خۆم کردە ئەوە مزەمین. لۆ؟ ئێ هەروە دەرزیەکم لە کابرایدا. لە بابی شەعبانی سەقەت و بەقەتم کردیە. مردیان مایە. مایە مە بە زەمیر مرتان زەمیر. لۆ وای لێ کرد؟ ئێوە ئیشەکە وا هات. یعنی سەر سەقەت بووە؟ دەزانی چ بکەین؟ بچینە ماڵیان ئیعتزار بکەین و تەنازول بکەین و سوڵح بکەین. کورە بابە احتزالی چیە؟ تو شەلەلت کردە ئەوەت کردیە ئەمە احتزالی چی بەخاتر ئەو خوایە پێغەمبەرەکە تو چی لێ کردیە؟ قوربان دەم خاڵە هەردوو چاو نایم بابە نایم. قوربانی دەقەی کەپوو دەم. کورە نایم بابە نایم. عیلاج عیلاج. کورە بەسە کەی نەوتم لەو مشکلە لۆ خاڵ پەیا بکە. بە تەفاهم نییە؟ بە تەفاهمە. بلێ کوڕە خوشکەکەی من غەلەتە چی کردیە و عەفومان کەن. نەیزانی. ئافەرین. ئەتو لۆ دەچی دکتۆر دەبینی؟ ئێوە بوو ئیشەکە وان. یعنی ئەوە مەسەلە تو؟ ئەدی کو؟ شەلەل ئێستا؟ شەلەلە کەتێکا لە ماڵێ. بەخوا دەسسم من جەسسمە تەوا بڕایەوە سجن سجن. ئێستا عەلا کولی حەلەکم دیتەوە دەچین سوڵح دەکەین تەناسول دەکەین هەتا عەفومان بکەن. والله من نایم. لۆ نایەی؟ هەموو مشکلەکان لۆ منە هەموو مشکلەکەتان لۆ منە بەس عەتەکەی. ئێ قەیناکە لە چاوەکەم ئەو مشکلەش هەڵکە بە من و دەبم. وەڵا تۆ سەنای خوا بینە. ئەستە ئێستا سەبزان چت کردی ئەستە. یاڵڵا. خاڵوا خاڵوا دەوەر فەرموو پێش. وەڵای بەخوای بڵێ بڕۆی. قورئان خاڵەکم حەیاتە 20 ساڵە لە هەولێرێ کوردی نازانی. حازی مشکلە نییە خۆ دەزان شتەکە غەڵەتە و ئەو هاتینە و تەنازول دەکەن بای با من چ مشکلت نییە مشکلەمان نییە بەخوا شتە ئەوە چەقۆ ئەوە سەرمان ببرە ئەی بابی من چ نابی شەڵە چاک دەبێت دەت بەنە دکتۆر دەت بەمە یعنی چۆنە لەندەن باشە چاک دەبی ئینشەڵڵا. ئەی خاڵە خۆ من نەمزانی بمزانی بە دەرسەکە مەفعولی بە قوتە کوڕ غەلەتی وا دەکەم حازی تخوا عەفومان کە چاوەکەم. دەرسێ چۆن لێ نەدا تەسیری نەبی بزانە بوویتەوە دەرێ حەپسیە. تازە تەواو ئەمن لێشتان خۆش نابم. دەزانی چیە؟ ئیلا ئەگە خوشکەکەی خۆتان بدەنە من ئەو جوازتان لێ دێنم. قەڵەمەکە؟ ئەرێ وەڵا. ئەرێ من مەمنونیش دەڵێ بەڕاستە. یعنی با باوەڕ بکە من مەمنونی ئەو کچەی بابەڕێکەی. کاکە پیرۆزتان بێ بەس عەفومان کەن تەواو برایەوە. پیرۆزتان بێ بەس عەفومان کەن. عەفومان کەن. ئێوە هەبێ عەفوتان دەکەم مشکلە نییە. شەعبان ها واشە کچەکە لۆ نیان لۆ تۆ. لۆ منە لۆ من. ئەڵێ واشە ئەڵێ پیرۆز بی بەس یەک شتی هەیە. ها. دەبی ئەو خەستەخانەی چاو بکەنەوە چاک سی و سی. هیچ خەمت نەبی. کورە تو بەڕاستەوە؟ ئەلۆ. کورە تو لۆ غەدر لە خوشکەمان دەکەی خوشکەمانێ کودی دەوانە. بە کورە وزبە تۆ مزای جارێ تەداخول مەکە. دووز بە تویز نازانین جارێ مایتت. تێکەڵ مەبە عەیبە. کەیف خۆتانە. پیرۆزتان بێ حازی. پیرۆز بی پیرۆز بی پیرۆز بی. بەسەر درەچ خۆش. خۆش بیا سەلامەت. پیرۆز نەبی. پیرۆز بی. مەمنون. شەمۆ. ها. دەزانی ئەو دەرزیەی تو خێری تێدا بوو لۆمە؟ طبعا طبعا ئەو دەلۆ نایە دوو دەستە دۆمینەی محتەرەمیش بکەین.